بۆمبی ئەتۆمی بۆمبی ئەتۆمی ئەو چەکە کۆمەڵکوژەیە کە تا ئێستاش لە مێژووی مرۆڤایەتیدا بە بەهێزترین چەک هەژمار دەکرێت. بۆمبەکە سێ جۆری هەیە کە بریتین لە بۆمبی یۆرانۆمی و بۆمبی پلۆتۆنۆمی و بۆمبی هایدرۆجینی. لە سەرەتای نەخشە داڕشتنی جەنگی دووهەمی جیهاندا، بیرمەندانی بواری فیزیا سەرقاڵی بەرهەمهێنانی جۆرە مادەیەک بوون کە بەرزترین توانای تەقینەوەی هەبێت، ئەم بیرۆکەیەش سەرەتای بەرهەمهێنانی چەکی ئەتۆم بوو. بۆمبی یۆرانیۆمی یۆرانیۆم توخمێکی تیشکدەری قورسە کە لە سروشتدا بە شێوەی پوختە نییە، بەڵکو لەناو بەردەکاندا بوونی هەیە و دەبێت پوختە بکرێت، چڕییەکەی دەگاتە نزیکەی 318 گرام، لە سفر و point سێ مەتر سێجادا کێشەکەی یەک تەن و نیو دەبێت. پلەی شلبوونەوەی 1132 سیلیزیە و پلەی کوڵانی 3818 سیلیزیە. یۆرانیۆم توانای دەرپەڕاندنی وزەیەکی زۆری هەیە کە بە سووتانی یەک کیلۆگرام لەو توخمە وزەیەک بەرهەم دەهێنێت هاوتایە لەگەڵ ئەو وزەیەی کە لە سووتانی سێ ملیۆن کیلۆگرام خەڵوز دەست دەکەوێت. مێژووی وزەی ئەتۆمی بۆ یەکەمین جار لە ساڵی 1930 پڕۆفیسۆرێکی ئەڵمانی بە ناوی هانس بتە دوای چەندین لێکۆڵینەوە لە سەر توانای تیشک و تیشکدانەوەی ناوەکی یەکەمین هەنگاوی بۆ دروستکردنی بۆمبی ئەتۆمی پێشکەش بە دەوڵەتەکەی خۆی کرد کە دواتر بوو بە هێزێکی سەرەکی لە جەنگی دووهەمی جیهانیدا. دواتر ئەلبێرت ئەنشتاینی بیرمەندی ئەڵمانی کە لە ساڵی 1933 دا بۆ خۆ ڕزگارکردن لە دەست حکومەتی نازی ئەڵمانیا بەرەو ئەمریکا هەڵات، وزەی ئەتۆمی بە هاوکێشەی MC2 یەکسانە بە E بەرهەم هێنا. ئەو هاوکێشەیەش بریتی بوو لە وزە و مادە و خێرایی و تیشک. سەرەنجام ئەم چەکە بە جۆرێک پەرەی سەند کە بۆ یەکەمین جار ئەمریکا لە جەنگی دووهەمی جیهانیدا لە هەردوو شاری هێرۆشیمە و ناکازاکی لە ژاپۆن بەکاری هێنا. پڕۆژەی مانهاتن پڕۆژەی مانهاتن مێژوویەکی ڕەشی هەیە لە مێژووی ئەمریکادا کە بە شێوەیەکی زۆر نامرۆڤانە جێبەجێ کرا بە شێوەیەک کە سەرەتا لە شێوەی دەرمان دروست کرا و لە نەخۆشخانەکانی شیکاگۆ لەسەر یانزە نەخۆش تاقی دەکرایەوە و بە دەرزی دەدرا لە نەخۆشەکان بە بێ ئاگاداری خۆیان کە تا سەر ئێسقان توانەوە. پزیشکەکان ئەنجامەکانیان پێ چاوەڕوان نەکراو بوو، دواتر لەسەر دیلە نازییەکان تاقی کرایەوە و دواتریش لە ناوچەی پەنجاویەک پەرەی پێدرا. لە کۆی 67000 بۆمب، ئەمریکا توانی تەنها 8500 بۆمبی سەرکەوتوو دروست بکات. شێوەکانی یۆرانیۆم یۆرانیۆم سێ شێوەی هەیە لە سروشتدا کە لە ژمارەی پرۆتۆن یەکسانن تەنیا لە ژمارەی نیوتڕۆن جیاوازیان هەیە. یۆرانیۆمی 234 کە بە سووکترین دادەنرێت و 92 پرۆتۆن و 142 نیوترۆنی تێدایە. شێوەی دووەمی یۆرانیۆم 235 ە کە 92 پرۆتۆن و 143 نیوترۆنی تێدایە. شێوەی سێیەمی یۆرانیۆمی 238 ە کە 92 پرۆتۆن و 146 نیوترۆنی تێدایە. یۆرانیۆم لە سروشتدا ڕێژەی هەبوونی یۆرانیۆم لە سروشتدا جیاوازە کە یۆرانیۆمی 238 ڕێژەی لە سەدا 99 point دووی هەیە هاوکات بە یۆرانیۆمی دامرکاو و ئارام یاخود کپکراو دادەنرێت ئەم جۆرە لە یۆرانیۆم بۆ ڕووپۆشکردنی کەشتی و فڕۆکەکان بەکاردەهێنرێت یۆرانیۆمی 235 بە ڕێژەی لە سەدا سفر و point 71 لە سروشتدا بوونی هەیە و بە یۆرانیۆمی تیشکدەر ناسراوە کە تەنها ئەو جۆرەیان بۆ دروستکردنی بۆمب بەکاردێت. یۆرانیۆمی 234 بە ڕێژەیەکی زۆر کەم هەیە و بۆ کاری پیشەسازی و بواری کشتوکاڵی بەکاردێت. وڵاتانی ئەتۆم تا ئێستا ئەو وڵاتانەی کە بە شێوەیەکی فەڕمی حکومەتەکانیان دانیان ناوە بە دروستکردنی ئەو بەرهەمە نۆ وڵاتن کە بریتین لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا و ڕووسیا و فەڕەنسا و شانشینی یەکگرتووی بەریتانیا و چین و هیندستان و پاکستان و ئیسرائیل و کۆریای باکوور. پێنج لەو وڵاتانە ئەندامی ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتین. بە گوێرەی زانیاریەکانی جیهان، ئێرانیش ئێستا لە حاڵەتی پیتاندندایە. پەیماننامە ئەتۆمییەکان، دوو پەیماننامە لەوبارەیەوە واژۆ کراوە کە 180 وڵات بەشداریان تێدا کردووە، ئەوانیش پەیماننامەی NBT و CTBT ن، بەڵام لەو کاتەوە 200 تاقیکردنەوەی ئەتۆمی لەناو زەریا و ژێر زەویدا ئەنجام دراوە. چۆنێتی کارلێکی زنجیرەیی بۆمبەکە. بۆمبی یۆرانیۆم بە ناوکە دووکەرتبوون وزەیەکی زۆر دەردەپەڕێنێ، بە شێوەیەک نیوتڕۆنێک ئاراستەی یۆرانیۆمێکی 235 دەکرێت، لەبەر ئەوەی کە ئەویش 143 نیوترۆنی هەیە، لەو کاتەدا دوو یاخود سێ نیوترۆن دەردەچن و بەر دوو یاخود سێ گەردیلەی تر دەکەون و ئەوانی تریش بەر گەردیلەی دیکە دەکەون. بەو شێوەیە کارلێکی زنجیرەی بەردەوام دەبێت و لە بەرکەوتنی هەر نیوترۆنێک 200 مێگاڤۆڵت وزە دەردەچێت، واتە 200 ملیۆن ڤۆڵت، کە ئەمەش وزەیەکی بێشومارە. چۆنێتی تەقاندنی بۆمبەکە. بۆمبەکە شێوەیەکی لاکێشەیی هەیە و لەسەری بۆمبەکە کڵاوەی یۆرانیۆم جێگیر کراوە. لەناو کڵاوەی یۆرانیۆمەکەشدا کونێکی تێدایە واتە بۆشاییەک هەیە. لە بەشی دواوەی بۆمبەکەدا پارچەیەکی تری یۆرانیۆم هەیە کە بە دڵی بۆمب ناسراوە. کاتێک فڕۆکەکە بۆمبەکە دەخاتە خوارەوە، ئەو پارچەی دواوە واتە دڵی بۆمبەکە، بە هۆی ئیسپرینگێکەوە بە خێرایی ئاڕاستەی پێشەوە دەکرێت و دەچێتە ناو ئەو کونەی لە بەشی پێشەوەدایە و کڵاوە ئەتۆمییەکە دەتەقێتەوە.